دایمە ئەیوت بەس سەرم بەرز کەن، هیچم نایە لێتان بەس سەرم بەرز کەن. سڵاو لێبێ خاتوون. ئەمڕۆ لە خەڵک ئەپرسم جوانترین سیفەتی باوکت بەلای تۆوە چییە؟ وەڵای بڵێم چی ناتوانم سیفەت ناتوانم باسی کەم. بۆچی کاتێ باسی باوک یاخود کەسێکی ئازیزی خێزانەکە ئەکرێ ڕاستەوخۆ دڵمان پڕە بێ؟ وەسفی نییە نازانی چ وەسفێکی بکەیت. نازانم بڵێم چی. باشە باوکت لە ژیانا ماوە؟ نەخێر. خوا لێی خۆش بێ ئیشەڵڵا جێگەی بەهەشە بێ و خوا سەبووری دڵتان بدات. بۆ کچ باوک پشت و پەنایە. هەر زۆر زۆر. چەند باوکت پشتیوانی تۆ بوو هەتا لە ژیان؟ بۆ هەموومان باش بوو بۆ هەموومان یانی تر نازانم باوک وێنەی نەبوو لە لە ناویانە بڵێ هیچ باوکێ ناگاتەوە بۆ وەکو. باشە چ قسەیەکی باوکت چ نەسیحەتێکی باوکت هیچ کات بیر ناچێت؟ دایمە ئەیوت بەس سەرم بەرز کەن هیچم نایە لێتان بەس سەرم بەرز کەن. تا لە ژیان بوو هیچ کات دڵت ئێشان؟ نازانم نایەتە یادم نا. شتێکت نەکردووە بێ دڵی؟ مەگە عەجولی مناڵیە گینا نەوەڵا. باشە هەتاکوو کە لە ژیانی شابوو گردنی ئێوەی ئازاد ئەرۆڵا. لێرەوە چی بە ڕۆحی باوکت ئەڵێیت؟ ئەڵێم ڕۆحە شاد بێ باوکە گیان جێگا و مەکانە بەهەشت بێ ئیشەڵا. قوربانە ببورە کە خسمانی قوربانە زۆر سپاس.